ئێستاتونە تا ئەو شوێنەی کە حاج عوسمان قەل و قاز و کەڵەشێرە کوردی و مریشکەکانی بۆ بەلەزەت خۆرەکان حازرەکە لە بەلەزەت خانە لە خزمەتە بەس ئاگا لە خۆ بێ نەسووتی بە قوربانە بم ئەم مەنجەڵی مس و شتی تایبەت و تەرتیباتە بینم لێرە حاج ئاگر و خەڵۆز و مەنجەڵی مسە بینی لێرە لەگەڵ قەل و قاز ئاگاتان لە خۆتان بێ بە قوربانە حاجی ئەمە ئێستا چی حازرەکەی ئەوێستا قەلێکمان خستۆتە سەر بە خەڵۆز لە هێواشی بیدایەت ئاگرێکی زەئینێ دوای ئەوە بۆی کەسەکەن ئیکەن بە خەڵوز بۆی بە هێواشی بکڵە برنجەکەش ئامادەیە برنجەکە هەر بە خەڵوز بەس بیدایەت ئاگری ئەوێ دوای ئەوە لایەبێ ئیکەی بە خەڵوزێکی تەنک بۆی نەسووتێ زۆر باشە حاجی قەلەکەمان بینی ئەلە و دەشتە بە خۆی جەوێ گۆڕ بەڵێ بەڵێ دوای ئەوەی سەرێ بڕن شێوازی وەر دووردرشتی ئامادەکردنەکەی مان پێ بڵێ ئەیهێنین جوان جوان ئەیبین بۆ شوێنی ئەوی کە تایبەتە بە قەل پاکردن و مریش پاکردن و ئەوانە ئەیهێنین جوان جوان لای خۆمان ئەیشوێنەوە ئەیکەن ناو مەنجەڵە یان تەشتێک هیچی تێ ناکەی قەل نابێ هیچی تێ بکرێ قەل بەس خوێی ئەوێت یەک تۆز پیازی ئەوێت وازی لێین لەسەر ئاگرێکی هێواش دوای وەتا هەڵەکزێ یەک تۆز ڕووناو ئەیاتەوە دوای ئەوە ئاگرەکەی بۆ تەنکەکە ئیکی بە خەڵوز تۆز ئاوی گەرمی تێ ئەکەی وازی لێێنی ئا ئەمە دەرەچێ بانەکەی لا ئەگەڵ دەستی بێ نەسووتێ بەس ئا ئەمە دەرەچێ هەڵی کاسەرە خراولی ڕاکشاون زاتێسی شەکەین ئێستا باشە حاجی چۆنە ها خەڵک ئەو تامە خۆشەی هەبێ ها ببینی ئاوا جوان و ڕنگ و بۆخی ئاوا تەبعەن ئەمە فەسڵەکەی خۆشە یعنی کاتێکی پاییز و زستان ئەوانە ئەمانە ئاخورێ ئەگینا ئەمە لە هاوینە ئەو تام و لەزەتەی ئێستای نییە نیەتی بەڵێ قازەکە چۆن ئاماداکەی حاجی قازەکەیش هەر بە هەمان شێوەیە بەس قازەکە تۆزێک کوڵانی زیاتر ئەوێ لە قەلەکە ئەی هین کەڵشێری کوردی کەڵشێری کوردی ئەوە زۆر زۆر یعنی هەرکو ئەمان وایە ئەو شتە کوردیانە ئەو پەلەوەرە کوردیانە قەل و قاز و کەڵەشێر لە یەک سنفان مەگەر بۆ کوڵانەکەی فەرقی هەبێت لە کاتەکەەکانی وەختەکانی ئەمە دوو گیشێ بۆم قەلێ بەڵا بەڵا ئەو دووگەکەی ها چۆن زەردی کرۆهاکەی ئەوە ئەو دووگە ئاوکی وازەر کردووە جا بەرنجی کوردی دەرەجەیەک جا یەک با بیرمان نەچێت خوا بە ئاماژی پێوین ئەم ڕۆنا و ئەبدووگەی ئەو چۆری ئەیگرین برنجەکەی پێلێنین برنجەکە ڕۆنی تێ ناکەین هەر بە دووگی قەلەکە لێێنێت